دوای هەڵێکی زۆری حکومەتی هەرێمی کوردستان بۆی کە لەگەڵ بەغدا بگەنە ڕێککەوتن سەبارەت بە کێشەڵپەسێردراوەکان بە تایبەتی ئەم پرۆژە یاسای بودجە هەم یاسای نەوت و گاز ئەمڕۆ بڕیارە ڕێککەوتنێک لە بەغدا ڕابگەیەنرێت لە نێوان هەرێم و بەغدا سەبارەت بە ڕێککەوتنی هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان و هەروەها پرۆژە یاسای نەوت و گازیش کە لە پەرلەمانی عێراق بڕیارە قسە و باسی لەسەر بکرێت من زیاتر قسە دەکەم سەبارەت بە هەوڵەکانی حکومەتی هەرێمی کوردستان و هەروەها نیاسپاکی حکومەتی عێراق بەرامبەر بەم ڕێککەوتنە بەڕێز دکتۆر سەباح سوبحی ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراق لە بەغدا لەگەڵم دەبێت دکتۆر سەباح ئەم کاتەت باش وردەکاری ڕێککەوتنەکەتان لەلایە ئەو ڕێککەوتنەی کە ئەمڕۆ ڕادەگەیەنرێت چی بۆ هەرێمی کوردستان تێدایە بەینی باش گوڵباخ و سڵاو لە گشت بینەرانی بەڕێز بەڕاستی ئەو ڕێککەوتنە ڕێککەوتنێکی ئستراتیجیە و گرنگە لەبەرەوەی ئێمە ئاعتیمادمان کرد لەسەر مەفهومی سەرپەرشتی و چاودێری نەک سەرپەرشتی و ئیدارەکردن مەلەفی نەوتی ئێستا لە قۆناغێکی نوێدایە فرۆشتنی نەوتی هەرێمی کوردستان بە ڕێگای سۆمۆ دەبێت هەناردەکردنی نەوت بە ڕێگای سەرپەرشتی و چاودێری حکوومەتی عێراقیش دەبێت بەڵام لە هەمان کاتیشدا ئیستیقلالیەتی دارایی و ئیستیقلالیەتی چۆنیەتی مامەڵەکردن لەگەڵ ئەو مەلەفە تا ڕادەیەکی زۆر لەژێر دەستی هەرێمی کوردستان دەبێت من بە تەسەوری خۆم ئەو بابەتە پێویستی بە یانی ئیشکردنی زیاترە کاتی زیاترە لەبەرەوەی تاکو ئێستا بە هیچ شێوازێک یانی ئەو قۆناغا لە ماوەیەکی زۆرە قۆناغێکی نوێیە بەخۆ نەیدیوە تاکو ئێستا بەو شێوەیە بە هەماهەنگی نێوان حکوومەتی عێراقی و حکوومەتی هەرێمی کوردستان بە هاوبەشی ئەو مەلەفە ئیدارە بکەن و چاودێری بکەن قۆناغی ئەوەی دابێژ مەسەلەی شایستە داراییەکانە مەسەلەی بانقیەکان دەخرێتە سەر هەژماری بانقی ئەو داهاتە و لەوێن درێژ ئیدارەکردنی ئەو پارەی لەلایەن حکوومەتی هەرێمی کوردستان دەبێت لەلایەکی دیکەەوە بابەتی دیکەمان دێت ئەویش مەسەلەی بودجەیە بودجە ئێمە ئەو قۆناغە دەبێت ئەوەی باش بزانین کە ئەو قۆناغە دەست پێدەکات لەمڕۆوە تا تەشریعکردنی یاسای بودجە قۆناغێکی مۆقەتە یعنی هەموو ئەو ڕێکارانەی کە دەکرێت ئێستا بە تەشریعکردنی یاسای بودجە کۆتای پێدێت لەبەرەوەی یاسای بودجە زۆر بە ڕێکوپێکی ئاماژە بە چۆنیەتی ئیدارەکردنی ئەو بابەتەی کردووە لە ماددەی 13 و ماددەی 14 لە پرۆژەکە مەسەلەی داهاتی نەوتی بە شێوازێک مامەڵەی لەگەڵ دەکرێت دەخرێتە سەر حیسابە بانقیەکان و بەو شێوازە ئێمە گرێچۆرەی ئەساسی ئەم بابەتە تەقریبەن تەجاوزمان کرد ئەویش مەسەلەی دوێنێ کە کۆبوونەوە کرا نێوان وەزارەتی نەوتی عێراقی لەگەڵ کۆمپانیاکانی کە کڕیاری نەوتی هەرێمی کوردستانن تەفاهومێکی باشە بوو لەسەر چۆنیەتی یعنی هەماهەنگی کردن نێوان سۆمۆ لەگەڵ ئەو کۆمپانیانەی کە ئێستا هەڵدەستن بە کڕینی نەوتی عێراقی و ئێستاش خۆشبەختانە ئەمڕۆ کە ئەو ڕێککەوتنە ڕادەگەیەندرێت لەژێر چەتری حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراقی کە خۆشبەختانە سەرۆکی حکوومەت دەورێکی باڵای هەبوو بۆ سەرخستنی ئەو دۆسیەیە ئەو دۆسیە ئاڵۆزە کە تاکو ئێستا چارەسەرێکی سەرتاسەری بۆ نەکراوە ئەویش بە ڕێگای یاسای نەوت و گازە خۆشبەختانەش سەرۆکی وەزیرانی عێراقی محەممەد شەیاع سودانی زۆر متەفاهم بوو زۆر متەجاوب بوو لەگەڵ داواکاریەکانی حکوومەتی هەرێم بەڕەوای دانا ئێمە کەواتە ئێستا دەتوانین بڵێین نەوتی هەرێمی کوردستان پێشتر بە مەشروعیەت دەفرۆشرا ئێستا مەشروعیەت و شەرعیەتیشی تێخرا و ئێستاش هیوادانین کە قۆناغەکان بەبێ کۆسپوتەگەرە کۆتایی پێبێ باشە دکتۆر سەباح پێتان وایە دوای ئەم ڕێککەوتنەی کە لە نێوان هەرێم و بەغدا ڕادەگەیەنرێت هیچ ئاستەنگێکی لە بەردەم هەرێمی کوردستان بۆ هەناردەکردنی نەوت دەمێنێت یا چیتر پێویستە کە هەرێمی کوردستان بیکات سەبارەت بە شایستەداراییەکانی حکوومەتی هەرێمی کوردستان لەلایەن عێراقیشە و ئایا ئەمە گەرەنتی پێدانی شایستەداراییەکان و پابەندبوونی عێراق دەکات بەڵێ
او تفاهمك كاستاذك نيوان حكومتي هرمي كردستان وحكومتي عراقي وسومو هلدستي بفروشتني نوتي كردستان دبي اما لجير يعني اداري شي محكم به ايما داواي بلين زيغري بريوبري سومو مان كردوا وحقي خوش مان استا ايما لمو باش بتينا ناو كومبانياي سومو بهيت شوازك او قبولنا كان كيما تنها لملف في نوتي هرمي كردستان كارب كين استا ببيتسوانه وزاران تنها بايخ ما بنوتي كردستان بو استا بهمونوتي عراقا بس ما كراوتر دبي و لو حالته ايما بيستمان با بم بوست اداريانه كلنا ونوتي لنا كومبانيا سومو هيا تاكو اغداري همو او گریباستانه بین که لگل کمپانیا کانی دی که دبسترد با مبستی فروشتنی نوت لعراق و لحرم کردستان خالی دوام سبارت با گرانتی کردن بله گرانتی هیا لدو رووه لروی نو خویی که محمد شیع سودانی گرانتی داوه وکو سروک حکومت که بشوازی چی فرمی ام گریبستا به پارزه لای چی دیکه شوا بابتی لعنی نیو دولتی من هیا بله ولاته یک توکانی امریکا زور بایخ بم ملفه دادا استا ایمالا زیهان پیوستی من با وزه هیا لبشاری نیوان روسیا و اوکرانیا کواتا لبرینی هد بریک لنوت لهر شوينك لزيهان كاريري دبي لسه ولاتان ايما 400,000 برميل وكو هريم دفروشينا همو زيهان راستا براكي كما براكي دكاتا بوين بينز لصدا بو همو زيهان بلا بلا اما دبي باش بزانين كزور ولات هيا اعتماد لسر ام برادكا ولاتا اوروبيا كان ولاتاني بلين لا آسیایی کان هندی کان بری برادکران کوتا نردنی امن نوتا لعنت هری میکردن کاریگری نرینیده بلسر بازاری نوت کوتا اما وکو آپیکش ل تواتیوی ام بری نوتی که ترخان کرده بودم که 3.5 اما لو سوار سوية نوت دفروشين اگر هادو كم بكريتوا لو حالتا تأثير دكا لسر دهاتي ناخوي عراق دا ووش تأثيري دبي لسر امبرا باريكا بلين زرباشا دكتور صباح جيغا لويكا لارغي سوموا هرمي كردستان بابن دكريت كان نوت هنارد بكات وما ادبتا لانيكي فرمی که کمپانی سومو که نوت بو لاتانی جهان نوت یاراق نرده دکات بلام هیچ لعنی که دی که وکو چاودر لعنی سیم لرکوتنی نیوان هولی رو بغداد بشتار بونه وکو امریکا یا لعنی اوروپی که استال دادگای نو بجیبانی پاریسیش لما ویگ بر لیستا بینی من که هندگ بریار سبارت براگرتین هنردی نوتی هرمی کردستان در چو اما تا چند اتوانت جگی بایخ بید بو هرمی کردستان که لعنی که سیم چاودر یم رکوتنان بکات زور گرنگر لعنی سیم چاودری ام رکوت نبکا لبروه و زمانه تیکا با بردوان بونی ام رکوت نتا یا سادانانی تبود زبیت نوتو گاز بی اما زمانه تیکا با اوی هیچ لعنی با تایبت حکومت عراقی لبروه حکومت عراقیش چندین لعنی تیدایا اگر هاتو بلین پاش گز بیتا و لم رکوت نا اما شتێکە جێگای قبول کردن نیە دکتور صباح لانی سیم که اگر زانیاریتان لسری هەبێت نەتەوە یەکگرتووەکانە باشە وڵاتە یەکگرتووەکانە ئەمریکا وڵاتە نەخێر وڵاتە یەکگرتووەکانی ئەمریکایە ئەو پێشتر ئیعلانی کرد رایگەیاند کە پێویستە نەوتی هەرێمی کوردستان هەناردە بکرێتەوە و دەست پێ بکرێت بە ناردنی نەوت ڕاستە لە ڕووی فەرمیەوە ئەم يعني إعلاني نكد وكبخوي طرف السيمة بلا إما دزاين كأول سخطة وعقداري حكومة عراقي كدو تود ببزوتنين كات بجنا ركوتن لقى الحكومة هرم بو داناني آلية تشي جونزاو بو فروشتني نود أوش خوش بختانا أمريكا توان را أم آلية زرباشا ركوتني لسر بكرة و
بخريتا ناو ازيندا كاركاني حكومة بالا زور سباس بارز دكتور صباح صبحي اندامي انجمني نيران عراق لقالمان بوي زور سباس.